خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتان بەردەوامین. تۆزێ عەینەکەکەشم پیسە بەس قەینا کردومەتە چاوم ئەم تۆرەمان تایبەتە بە چاویلکە هەڵبژاردنی جۆری چاویلکە و بەپێی ئەوەی کە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئێستا من و لانە هەردووکمان چاویلکەمان لە چاوایە گەر ئێستا ئەویش پیشان بەن ئەویش چاویلکەیشی کردوێتە چاوی ئێمە ڕۆژانە پێویستمانە بەوەی کە پشکنینی چاو بکەین و لە هەمان کاتیشا زۆرجار پێویستمان بەوەیە کە ئەو چاویلکانەی کە بۆ خەر خۆر ئەبێت، ئەو چاویلکانەی بۆ خوێندنەوە ئەبێ، ئەو چاویلکانەی کە زۆر کەس بۆ نزیک و بۆ دوور بەکاری ئەهێنێ، ئەمانەش دواجار لە نێو پشکنینەکانا دەرەکەوێت کە تۆ چ چاویلکێک هەڵبژێری، بەڵام ئەوەی کە لەسەر تۆیە وەکو هاوڵاتی بەس شێوازەکەیەتی، شێواز و جۆرەکەیەتی کە چ جۆرێک و چ شێوازێک هەڵەبژێری. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئاسۆ عەبدولڕەحمان وەکو پشکنەری چاو کە بەڕێزیان ئەمڕۆ لە ستۆدیۆیە و و چەندین جۆری جیاوازی چاویلکەشی وێناینەتە ناو ستۆدیۆ و ئامێرێکیشی هێناوە کە بتوانین ئەم ئامێرە بۆ پشکنینە و پشکنینیش بۆ من و لانە بکا بزانین ئێستا چاومان باشە کێڵە بۆ یاخود نا پشکنینی بۆ چاو ئەم پشکنینە یان بۆ پشکنین نییە بەخێربێی کاک بەڵێ ئاسۆ. بانی سڵاو ئێوە لێ باش بێت سپاس کاک ئاسۆ زۆر بەخێر بێت سڵاو سەر لە ئێوەش چاوان. سپاستان ئەکەم. زۆر سپاس. سەرەتا پێم باوی لانە جواب باتەوە بۆ پشکنینە ئەو ئامێرە یاخود نا؟ بەڵێ ئەم ئامێرە ئەگەر لە سەرەتاوە باسی کەین ئەمە زیاتر شتێکی بڵێن خێرایە پشکنینی چاو پرۆسەی زۆرە یانی چەند مەرحەلەیەکە بڕێت تا گاتە ئەنجامی کۆتایی بەڵام ئەمە زیاتر ئەم ئامێرە بۆیە حەزم کرد هەموو ئێوەش و هەموو بینەرانیش ببینن لەبەرئەوەی ئەم ئامێرە شتێکی زیاتر تایبەتمەندێکی ئەوەیە هەندێک کەس خاوەن پێداویستی تایبەتە هەندێک کەس دوورە دەستی ئەو شوێنانە کە پشکنینی چاوی لێکرێ ئێمە وەکو ئەم ئامێرەمان دابین کردووە بۆی کە بتوانین بۆ ئەو کەسانەی کە لە ماڵەوەن خاوەن پێداویستی تایبەتن یان توانای ئەوان نییە بێنە شوێنی ئەو سەنتەرەی کە پشکنینی تیا ئەکرێ، ئێمە وەکو گروپێکی خۆمان وەکو خۆبەخشیش ئەچینە ماڵەکانیان یان زۆر جار ئەچینە دەرەوەی شار لادێکان ئەو کەسانەی مەسەلەن قوتابخانەکان ئەچین لێ بەم ئامێرە پشکنینی بۆ ئەکەین و ئەو کاتە ڕێژەی چاوەکەی بۆ دیاریەکەین دایک و باوکی ئاگادارەکەن یان لەلایەن مامۆستاکانیانەوە ئەو کاتە پێیان نەوترێ کە ئەم مناڵە چاوی کزە لە سەرەتاوە بڵێن متابەعەی بکرێ باشتر لەوەی کە تەمەنێک تێپەڕی تۆزێ چارەسەرکردنەکە قورس بێت. زۆر باشە دەست دەستان خۆش خۆش بێ بێ. ئەوە ئێستا ئەم عەینەکە لە چاوما بوو بەڵێ. هەستم کرد تۆزێ پەنجەم بەری کەوتبوو پیس ببوو بەڵێ ئەوە لەبەرەوەی ڕاستەوخۆ کە ئەم کلێنسەم دەرکرد بەڵێ. پرسیارێک دروست بوو لای هاوکارانم وتیان بەڵێ. ئەم کلێنسە باشە یاخود چاویلکە پەڕۆی تایبەتی خۆی بەڵێ ئەوە حەزەکەم زۆر زۆر ڕوونی کەمەوە بەڕاستی بە هیچ شێوەیەک سڕین نییە بۆ عەینەک زۆربەی ئەو سڕین نییە بۆ عەینەک؟ بەڵێ ئەی بە زۆربەی چ ئەو پاکی کەسانەی کەنەوە؟ کێن بۆ لای ئێمە کێشەی چاوەکانیان ئەڕوشێ لەبەرئەوەی کە ژینگە پیسە زۆر جار تەپ و تۆز و خۆڵ زۆر زۆرە ئەو تەپ و تۆزە بەسەر ئەم لێنزانەوە ئەنوسێ ئەم عەدەسەی چاویلکەوە ئەنوسێ ئەو کاتە تۆ ڕاستەوخۆ کە ئەو کلێنکس یان هەر پەڕۆیەکی کەش بێت کە پەڕۆی تایبەتی خۆش بێت تەنها بیخەیتە سەر لێنزی چاوەکە کە پەڕۆی پیانی ئەو وردە خۆڵە لەسەر عەدەسەکانە تۆ وردە خۆڵی پیا هێنی خۆڵیش یانی بەردە بوو ورد بۆ بۆ بە خۆڵ کە ئەو خۆڵەی پیانی وردە وردە چاوەکانی تووشی ڕووشان ئەبێ. لەبەرئەوە باشترین ڕێگە ئێمە چەند ڕێنمایەکیشمان هەموو کاتی ئەو کڕیارانە ئەو کەسانەی کە چاویلکە بەکارێنن ئیتر پزیشکی بێ هەتایی بێ ڕێنمایان ئەکەین کە بە شێوازی شتن بە ئاو و شامپۆ تەنها پەڕۆ یان کلێنکس وشکەکاتەوە. بە ڕێی من یانی وەکو لە هینی ئیشەکی خۆمانە کلێنکس بە هیچ شێوەیەک بەکارهێنانی بۆ سڕینی عەینەک باش نییە. پەڕۆی تایبەتی خۆی یان هەندێک پەڕۆ هەیە کە مادەی نایلۆنی تیا نیە ئەو پەڕانە زۆر زۆر باشترە بۆ خاوێن کردنەوەی چالکەکە. ئای بەس باش. پەڕۆکەی خۆی. دوای شتن دوای بە شتن هیچ شێوەیەک سڕین نیە بۆ عەینەک باشە چونکە. کاک ئاسۆ شتێکی تر هەیە ئەو کەسانەی کە چاویلکە زۆر بەکارئەهێنن بۆ نمونە چاویلکە لە ئۆتۆمبێلەکانیانا بەجێ ئەهێڵن بەڵێ. بەڕای بەڕێزت بەرێککەوتنی زۆری ئەم چاویلکەیە لەگەڵ هەتاوە و بەجێهێشتنی بۆ ماوەیەکی زۆر لەناو ئۆتۆمبێلا ئەبێتە هۆکارێک بۆ تێکچوونی چاویلکەکە؟ بەڵێ ئێمە زۆربەی ئەو کەسانەی کە چاویلکە بەکارئەهێنن هەوڵەین زۆرترین زانیاریان هەبێت بۆی باشترین شێوە ئەو چاالکەی کە بەکارێنن لە کاتێکی تەمەنێکی درێژخانی هەبێ زۆربەی کات مەسە ئەو کەسانی کە چاالکان دروست کردووە دوای هەفتەیەک هەستی کردووە ئەو چاالکی لە چاو کردو دا مەسەن چۆ بۆ ئیشی دایرێکیان چۆ بۆ جێگایەک سارەکەی داناوە دوای عینەکەی لە چاو کردە سێرەکە عینەکەی لێڵ بووە یانی چاوەکانی تەڵخ بووە یەتەوە لای ئێمە ئەڵێ نازم عینەکەم دوێنێ عەیبی نەبوو ئیمڕۆ چاوەکانم هیچ نابینێ ئێمە کە فەحسەکەین بە ئامێری تایبەتی یان لەبەر ڕووناکیە هەستەکەین ئەو لێنزەی هەمووی لە بەر گەرما مەسەن لەسەر داشبلی سیارە دایناوە زۆر جار لە ناو داشبلی سیارەش ئەگەر گەرمیەکی زۆر بێت داخراو بێ ئەبێتە هۆی تێکچوونی ئەو لێنزانە لەبەرئەوەی کە لێنزەکان پلاستیکە گەرمای زۆر تەئسیر لە پلاستیکە. باشە کاک ئاسۆ زۆر جار ئەم چاویلکانە بۆکسی تایبەت بە خۆیان هەیە کە تۆ بیکەیتە ناوی. زۆر کەس هەیە ڕۆژانە لە مەشغوڵێتی و لە سەرقاڵی خۆیا ڕاستەخۆ چایلکەکە داخات و ئیخاتە گیرفانی. ئیتر ئەم گیرفانە لەوانەیە شتی کەلی تیا بێ، کەلوپەلی کەی تیا بێ. ئەمانەش کاریگەری ئەبێ لەسەر چاویلکەکە، لەسەر ئەوەی بیڕوشێنێ، لەسەر ئەوەی کە ئیتر تۆ جارێکی تر سوودی لێ نەبینی. بەڵێ بەڕاستی زۆر زۆر شتێکی باش ئەوە زۆربەی کەس هۆکاری ڕووشانی عەینەکەی بەکارهێنانەکەیە بەو شێوازانەی کە باسمان کرد یەکەم وتمان لەبەر هەتاو بەجێ بێڵە دووەم خستنە ناو گیرفان ڕاستەکەی لە زستانە تۆزێ ئەو کێشەی عەینەک ڕووشان کەمترە لەبەری کە مەسەن جلی قەمسەڵە و چاکە تەمامە لەبەرایە تا ڕادەیەک هەڵە بەس لە هاوینە زۆربەی ڕووشان زیاترە لەبەری کە بۆکسەکەی هەڵناگرێ وەکو خۆت باست کرد هەر تەنها ڕاستەوخۆ خاتە گیرفان زۆر جار ئەڵێ هەر لە گیرفانمە بۆچی ڕۆژا مەسەن کە ئیخاتە گیرفانی ڕەنگە پارە لە گیرفانە یان مەسە هەوی پلاستیک یان کلیل یان زنجیر یا مۆبایل بەریەکەوتن ڕوە دوو شتیش کە مادەی یەک بوون دوو پلاستیک بەریەکە یەکتری ئەڕوشێن یان تووشی ڕوشانێکە زۆربەی کەس ئەو حاڵەتێک کە باسی کرد بەڕاستی چارەکەی ئەڕوشێ بەهۆی کە خستنە گیرفان مەسەن بۆکسی بچووک هەیە تایبەتی مەسەن چەرم یان قوماش ئەتوانی لۆ بیپارێزی بەو شێوازە یانی ئەو زنجیری چاکەت مەسەلەن لە ناو گیرفان هەر شتێکی بەرکەی ئەبێت هۆی ڕوشان عەینەکە خەسارە بێت. باشە کاک ئاسۆ چ زانیاریەکی تر هەیە بۆ ئەو کەسانەی کە بەردەوام چاویلکە بەکارەهێنن بۆ نمونە ئێستا من لە شوێنەکەم ئەگەر هەست کەم چاویلکەکەم پیس بووە نەتوانم بیشۆم چ ڕێگایەک تر هەیە بیگرمە بەر؟ یانی بۆ پارێزگاری لە چاویلکەکە؟ ڕاستیەکەی وەکو باسمان کرد تەنها شتن یعنی سڕین شێوازی سڕینەکەی ڕەنگە نەبێتە ئەوەی کە چونکە بەس خۆڵ نییە زۆر جا مەسەن چەورە بێت جێگا دەستی بەرەکەوێ شێوازی سڕینەکە بێت چۆن بەڵێ ئێستا بۆ نمونە ئەم چاوێلکەیە مەسەن ئەگەر من با هەر لە سەرەتا دەست پێکەین بۆ نمونە زۆربەی کەس ئەوانەی کێن بە لای ئێمە دوای ماوەی مانگێ دوو مانگ ئەڵێ عەینەکەم هەستەکەم خوار بە لە چاوما لەبەرئەوەی شێوازی بەکارهێنانەکەی بۆ منە ڕاهاتوو ئاواکە ئێستا ئەمە گەر دەرکەوێت بەم شێوازە هەستەکەی بەڵانسی چارەکەکەی تێکەچێ ئێمە هەموو کەسێ بێت ڕێنمایەک یانی کەسی تایبەتیمان دانا لەناو دوکانەکان کە پێی بڵێن چارەکە چۆن بەکار بێنێ شێوازی دانانەکەی بتوانین بە دوو دەست بەم شێوازە ئەمە یەک ئەگەر دەستێک مەسەلەن شتێک بە دەستەوە یان دەستێکی گیراوە بەم شێوازە باشە بە یەک دەست لایە بێت بە هیچ شێ خوار نابێ شێوازی داخستنەکەی مەسەلەن بۆ نە بەم شێوازە بەم شێوازە ئاوا هەڵەگری باشە ئەگەر تۆ یەکسەر بیخەیتە ناو دەستت دەست دایمە هەستەکەی چەورە جێگا دەست لەسەر لێنزەکان دروست دەبێت کە تۆ لە چاو کردەوە هەستەکەی پەڵەیەکی پێ ڕاستەوخۆ لایە بیت هەرچێکت لەبەردەستا بێ بەڕاستی پیانی ئەبێت هۆی ڕوشان ئەمە ئەی پارێزگاری باشە ئەی بۆ شۆردنەکە هەر شتنەکە بە بەڵێ ئاوی ئاسایی یاخود ئاوی ئاوێکی تایبەت ئاسایی بە خۆی مەسەن هەیە؟ بۆ نمونە لە هەر شوێنی کارەکە و یان لە ماڵە لە لە هەر شوێنێک بی سپرایەکی شێ وابزانم تایبەتە بە. بەڕاستی ئێمە زیاتر ئەمانەیە خۆڵەکە لەناو بەرین خۆڵەکە ئەڕوشێنێ سپراکە سەفەریە هەندێ جار تۆ لەناو سارای مەسەن ئاو نییە ئەتوانی سپراکە بەکار بێنی کاتی بەڵام شامپۆکە باشترینە قەترەیەک شامپۆی سایل ئەخەیە سەر چاوگەکە بەم شێوازە جوان جوان بە ئاو فرێمەکەشی زۆر زۆر گرنگە بە تایبەتی هاوینان کە جسمی ئینسان ئارەق دەرەکات زۆر جا ئارەقە بێت هۆی تێکچوونی فرێمەکە یان ئەگەر تەل بێت زۆر جا بێت هۆی ژەنگ ئەمەش خراپە بۆ پێست. زۆر باشە ئینجا کاک ئاسۆ نازانم ئەگەر بەڕێز ئامادە بین با هەستین بۆ ئەوەی کە پشکنینێ بۆ چاوی سەرکۆ بکەم هەستەکەین زۆر باش. سەرکۆ چاوی کەم باشە بینە وەکو جاران نەماوە نیە سەرکۆ؟ بەڵێ. ڕاستەکەم پیر بووم. بەڵێ باشە فەرموون ئەم ئامێرە بڵێن تایبەتمەندی خۆی هەیە ئەمە تەبعەن ئەبێ دانیشین بەرامبەر یەک بەڵام باشە با ئەو چارەکەکە لابە. شێوازەی کە پێ وتم با ئەوە ئەنجام بەم. باشە دەست خۆش. ئاواکەی. ئا بەس نابێ ئەو ئەوە. حەرەکەی سەرجوڵانەکەی ئەبێ نەبێت. یانی یانی چۆن؟ سەیر بکە سەر مەجوڵێنە باش. سەر سابت ئاخر فیکس. بەی من تۆزێ تونگە نازانم بۆ. هەر ئەی. ئا ئەت جا. گەر تونگ بێ بەم هەر شێوازە دەستە سەیری ئاواکەی کە ئێرە ها کاک بە. بەڵێ ئاسۆ. بەم شێوازە ئاوا بەرزێکی کەیتە بۆی ئەم تێمپڵەکەی گیر نەبێ ئاوا بەم شێوازە. ئا یانی باشە یا بەم دوو بەرزێکی پەنجە بەڵێ کەیتەوە؟ ئا بزەبت ئا. کەمی بەر ئەمە یان تا. بە دوو دەست زۆر چاک. ئەنجا ئاوا و ئاوا ئاوا و ئەخەیت ئاوا. دەست خۆش. باشە با ئەمە بەم لەبەرئەوەی پیس کە لێنزەکان پیس نەبێ کە پیس بوو تۆ ڕاستەوخۆ بیر لەوە کەیتەوە خاوێنی کەیتەوە بە چی خانی کەیتەوە هەرچیەکت دەست کەوێ پیانی ئەبێت هۆی ڕووشان. باش ئێستا باشە ئەبێ دانیشم یان چی؟ مشکلە نابێ ئەتوانی بەم شێوازە. بەس تۆ ئەگەر ئاوا بی باشترە بۆی باشە. برادەران بتوانن وەرگرن. باشە. خوایە گیان چاوم کز نەبووبێ. پشکنی چاو تەنها نیشانەکانی پیری تیا ئەمە وەکو دەرکەوتووە. سەرەتای بڵێن دەستپێکی ئیشەکە تەنها ئەو degree ئەو ژمارە دیارەی کە ئەڵێ مەسەلەن ئەم ڕێژەی چاوە دەرەجەیەک کزە دوایی پرۆسەی تر هەیە کە بەڕێوە برێ بۆی کە دەرەجەی تەواتی وەرگرێ ئیتر پشکنینی چاو هەندێ جار لە کاتی ماندووبوونا ئەبێ پرسیار لەو بڵێن پێش نەوکەی بڵێی تۆ مەسەن هیلاکی کەم خەوی ئەوانە هەمووی دەوری هەیە بۆ بەڵێ بۆ نە بەم شێوازە تەبعەن ئەبێ ڕێک بین بەڵێ باڵا بەسەتە تۆزێک ئەگەر ئەزانی دانیشم. ئەوەنە کزە نایخوێنێتەوە. دەبێت تۆزێک دانیشین باشتر بەڵام دانیشم لێرە. بەڵێ دەست خۆش. ئەمە کاتەکە چەنی پێ ئەچێ کاک ئاسۆ تا. بۆ دروستکردن یان بۆ چی؟ نا بۆی کە بزانی ئەو کەسە پشکنینی چای بۆ بکەی. پشکنین بەپێی ئەو کەسە پرۆسەکە دەورە بینە. زۆر باشە مەسەن بۆ نە ڕێژەی چاوی تۆ مەسەن نیو دەرەجەیەک دیارەکە تەنها بە شەو پێویستە بۆ شۆفێری بۆ نمونە باشە نیو دەرەجە بە ڕۆژ کێشە کەمترە باشە ئەگەر فەرموو دانیشیت. سا بە سەرکۆمەوە لەواچە من لە سەرکۆ خراپتر بوو. باشە ئەگەر تۆ سابت بی. ئێرە تۆزێکی بەس ئەم ڕووناکە. ئامێرە خۆی نابێ سابت بێ بۆی دەست نەجوڵێ؟ ئەمە بڵێن هاندیە بەس ئێرە کەمێک ڕووناکە ڕاستەکەی پێویستی بە شوێنی تاریکتر هەیە ئەمە تەقریبەن ئەتوانین بڵێین چاوی تا ڕادەیەک باشە. خوا شەش بسێ. لەسەر باش شەشە. شەش لەسەر شەشە ئەمە پێویستی بە ئەوە ڕاستی چی ئەو شوێنێکی شەش لەسەر شەش تاریکتر و هەیە ڕەنگە ئەو ڕووناکیە تۆزێک بە تەواتی هین نەبێ پێویستمان بە dark room ێک هەیە باشە. یانی light ەکەی dim بێ لەبەرئەوەی کە بتوانین باشتر بیخوێنێتەوە دەقیقتر بێ. یانی من باشە شەش لەسەر پێنج و نیوە. لەم کاتە کە ئەمەم بۆ کرد بۆ تۆش بۆ و ناتوانین جێگەی لە ساسە بێت لەبەرەی ڕووناکی ئێرە ڕاستە. لەبەرەی چاو پێویستی بە چەندێک ئەگەر هەر ڕووناکیە ئێستا ڕووبکەیتە کامێرەکە کاک بەڵێ ئاسۆ لەبەرەی گیان چاو سپاس لەم دەکەین. کاتە پێویستی بە ڕووناکیەکی تایبەتیە ئێستا ڕووناکی ئێرە زیاتر بێت تەئسیرەکە لە ئەو ژمارەی کە ئەمانە دەستمان باشە کەوێ. ئەرێ ئەو ژمارەیە چیە ئەڵێ کەسێک چاوی شەش لەسەر شەشە بەڵێ. نۆ لەسەر نۆیە کا چی پشکنینەکەی نۆ بەڵێ لەسەر نۆ شەیە ئەمە یان چی؟ ئەو پرسیارە شتێکی زۆر باش زۆر کەس ئەو پرسیارە ئەکا و ئیتر ئەمە هیوادارم زۆربەی بینەران بیبینن بۆی کە ئاسان بێ ئەو پرسیارەیان لا دروست نەبێ بۆ نمونە ئەڵێی شەش لەسەر شەش یانی من کەسێک دانیشێ لە شەش مەترا ئەو ژمارەی کە دیاری کرا ئەتوانێ باشی بیبینێ کە ئەڵێ شەش لەسەر نۆ کەڵە شەر لەسەر نۆ شەر لەسەر دوانزە شەر لەسەر 36 ئەمە چۆنە یعنی کەسێکی چاو بڵێن چاوی کێشەی نەبێ کەڵە شەر لەسەر نۆ ئەو کەسەی کە چاوی باشە لە نۆ مەترا ئەو شتە ئەبینێ ئەو کەسەی کە چاوی باز نیە لە شەش مەترا ئەیبینێ. زۆر باشە کاک یعنی ئاسۆ جیاوازیەکە لەوە دروست دەبێ. کۆمەڵێ هاوێنەت بۆیە ناوین بەڵێ. ئەمانەوێ پیشانمان بەی ئەمانە بەڵێ. چۆنن ئەنجا باسێکی ئەوشمان بۆ بکەی هەندێک لەو کەسانەی کە ئەمەش ئەو ڕێنمایانەی کە باسمان کرد ئێمە هەموو ئەم هینەمان چاپ کردووە شێوازی بەکارنانوانە بۆکسەکەی ئەمەی کە باسمان کرد هەمووی ڕێنمایی تێ هەموو کەسێک ئەم پێین بۆی کە بتوانین بیخوێنێتەوە ئیسفادە لە بەکارهێنانی عینەک بکە ئەمە شتێکی زۆر باشە بۆی کە تۆ بتوانی لە دوای بەکارهێنانی چاویلکە ئەم ڕێنمایانە و لابێ بۆی کە بزانی چۆن چاویلکەکە بەکارێ. ئەو کەسانەی کە لای ئێمەن بەڕاستی یانی چۆن ڵێ ها ئامارێکی زۆر باشمان لایە کە ئێستە زۆر زۆر باشتر بەکارێنن زۆربەی کات زۆربەی کات بە عەینەکێکی ڕووشاو و خراپەوە هاتن بەڵام ئێستا کە یەت عەینەکە تازە کردەوە بە شێوازێکی تایبەتی جۆری نا نا مەیان لەگەڵ جلەکانیش تا گونجێ ڕەنگەکەی. بەڵێ ئینجا ئەوە ئەزانی چ هەڵ مارکەیەکی تایبەتیە original ە. هەڵبژاردنی جۆری چاویلکەکانیش زۆر گرنگە بۆ ئەوەی کە بزانی چی لە face و دەموچاوی ئەوە تۆ یەت gold ئێوە edition یش یانی بڵێن زاخاوی بڵێن gold ە زانیمە ڕەنگی چی بە هیچ ئەڵێ شێوەیەک کاک ناڕوا ئاسۆ. بەڵێ هەڵبژاردنی باشە باشە جا limited یش یانی بڵێن چەند دانەیەکە زۆر نییە بڵێ 10,000 دانە مەسەلەن لەوانەیە 100 دانە لەوە دروست کراوە شەریکە limited ە هەندێک کەس حەزی لە شتی تایبەتیە دووبارە نەبێ ئەو frame ە هەڵەبژێرێ بەڵام وەکو مۆدیل تا ڕادەیەک مۆدیلی بورە کلاسیک ینی زۆر منیش ویستم پرسیاری بکەم عەینەک ئەتوانی بە پێی تەمەن شێوازەکەی دانێی ئێستا ئەوەی کەیان یەکسەر بۆ کوشتێڵی لەگەڵ تەمەنی لانە بەس ئەمە هەستەکەی تۆزێ پیرتری منیش کەوتم کلاسیک یعنی ئەم گەنجترە ئەمە کلاسیکە بۆ ئەو ئەمە بە ئەیجێکی لەم گەورەتر ڕەنگە زۆر ئینتر بەڵام وەکو ناشرینی ناشرینیە بەڵام شتی گونجاوتر هەیە بۆ ئەو. باشە کاک ئاسۆ ئێستا تۆ باسێکی ئەوەمان بۆ بکە تۆ تا چەند هاوکاری ئەو کەسانە ئەکەی کە پێویستیان بە چاویلکەیە بەڵام کە یەنە ناو چاویلکە سازەکەی بەڕێزتانەوە سەریان لێ تێکەچێ نازانن کام چاویلکەی هەڵبژێرن چۆن بەپێی جۆری دەموچاو و face ەکان چاویلکەکان هەڵەبژێرن؟ ئەو کەسانەی کە پێشتر بڵێن چاویلکەیان هەبووە ئەوانەی کە نەیان بووە. بەڵێ تا ڕادەیەک زانیارییەکیان هەیە یان ئاسانترە پێشتر بۆیان. ئەو زانیارییەمان یاوە پێیان کە چۆن هەڵیبژێرن. ئەوانەی کە تازەن زۆر جار یان کەسێکیان لەگەڵە کە چاویلکەی هەیە یان ئەگەر کەسی لەگەڵ نەبێ ئێمە یەکەم جار خۆی سەربەست دەکەین بۆ هەڵبژاردن. باشە. باشە کە هەڵی بژارد ئەو کاتە مەسەلەن چەند دانەیەک جیاکاتەوە لە کۆتاییا مەسەلەن ئەمەم بەدڵە ئەمە وەکو هەڵبژاردنی خۆی کە حەزی لەو مۆدەیە بەڵام ئێمە لە بەڕاستی لە ڕووی زانستیەوە حسابات بۆ ئەوە ئەکەن ئەگەر ئەم چارەکەی کە هەڵی بژاردە لە ڕووی زانستیەوە مەسەن سەنتەری چاوەکانی گەورە بێ مەسەن زۆر نزم بێ لە چاوێ جوان نەبێت لێنزەکانی کە بۆ دان ئەگەر لە ڕووی زانستیەوە گونجاو نەبێ بەڕاستی پێڵێن ئەم چارەکەی بۆ تۆ گونجاو نییە ئەمە بۆ تۆ گونجا ئیتر ئەو کاتە ئێمە ئەکاتە قەناعەت لە بەینی هەڵبژاردن هەڵبژاردنێکی باشە بێ یانی بەپێی ئەو کەسە ئێمە یارمەتیین بە دڵنیاییەوە ستافی باشمان هەیە کە زانیاریان هەیە لەسەر چۆن هەڵبژاردنی چالکەکان. باشە بێینە سەر ئەم چاویلکانەشی کە بۆ خۆر بۆ ئێستا بۆ ئەم وەرزەیان هەتاوێکی بەهێزە بێ ئەم چاویلکانە کە بەکاری ئەهێنیت بەڵێ ئەوە زۆر جوانە ستایل ئەم شێوازە ستایلە ئێستا وابزانم زۆرینەی کەس بەکاری ئەهێنێ ئەمە ئێستا من زۆر پێی مورتاحم مەستەکەم ئینارەکان گڵۆپەکان زۆر کاریگەریان نیە لەسەر چاو. شێوازی هاوێنەکان لای ئێوە تا چەند کاریگەری لە ڕووی کوالێتیەوە لە ڕووی ئەوەی کە چاو ئازاری پێ نەگات ئەو تیشکە زۆرە نەگاتە چاو؟ بەڵێ ئەگەر چارەکە بکەین بە بەش بڵێن چەند بەشێکەوە پزیشکیمان هەیە هەتایمان هەیە و safety مان یانی پارێزەر پزیشکەکان ئەوانە توانین ڕوونکردنەوەی زیاتر لەسەر بین هەتاوێکان بەڕێی من هەندێک کەس ئەڵێ زۆر جار کە بڵێن ئەو کڕیارانەی کێن قساکەن ئەڵێ زستانە شەمسیم بۆ چێ بە عەکسەوە بە ڕەئی من هەموو وەرزەکان پێویستە لەبەرەی کە تۆ چاو پێویستی بە ڕووناکیەکی ڕێژەیەکی تایبەتیە ئەگەر لەو ڕێژە کەمتریان زیاتر بە چاوەکە تووشی ماندووبوون ئەبێ ئەگەر تۆ بچیتە بەر خۆرێک ئەگەر هەتاوەکە بەهێز بێ ناچار چاو گرژ دەکەی یان چاو بچکۆلاکەیتەوە بۆی کە ئەو ڕووناکیە پێویستە کە یە بۆ چاو ئەگەر چیتە شوێنێکی تاریکەوە چاو ئەکەیتەوە ئەمە هەردوو حاڵەتەکە چاو relax نیە چاو ماندوو بێ ئەم شەمسی کە ئێستا بەڕێزت لە چاوتایە ئەمە لێنزەکانی polarized ە polarized یانی وەکو فلتەرێک وایە بۆ چاو تەنها ئەو ڕووناکیانە هەڵەبژێرێ کە هینە کە یە بۆ چاو پێویستەکە یانی ئەو ڕووناکیانە کە زیاو کەم بێ ئەم بڵێن پۆلارێکە ڕێکیخاتەوە ئەم چۆن هەڵبژاردنی چالکێکی هەتاوی باش بێت هەر چالکێک ئێستا تۆ ئەمە لە چاو کرد کە زانی و مرتاحی ئەمە یەکەم نوقتەیە بۆ هەڵبژاردنی چارگەکە. دووەمیان ئەگەر سەیری کەین بێ زەحمەت. بەڵێ. حەز بۆ ناکەی نموونە دەینی سەر. بەڵێ. زۆر خۆشە ئەمەی منیش تاقیکەرەوە وایە. ئەمە هەستەکەیت کە. مارکەی Infinity یە. بۆ نموونە ئەم بەڵێ. زۆر بە زۆر جار مەسەن ئەیبینی مەسەن کەسێکی بەناوبانگ fashion ێک یان مەسەن گۆرانی بێژێک یان یاریزانێک چایەکەیەک لە چاوەکە هەڵ ڕەغبەت پایەکە. دوای فەترەیەکی زۆر کەم زۆر بە خێرا لەلایەن کۆمپانیاکانەوە بڵێن کۆپیەکەی دروست دەکرێت ئەخرێتە بازاڕەوە بەڵام لەبەرئەوەی کە ئەوەنە خێرایە ئەوەنە دروستکردنی خێرا بە کۆنترۆڵە ناڕوە زۆر جار هەمان شێوە هەمان شێوازە ئەو کاتە سێرەکەی ئەو چالکەیە لێنزەکانی باش نییە ئەمە کوالێتیەکەی داریەکە ئەم بۆ نمونە ئەگەر بڵێن پشکنینێ بۆ بکەین بەڵێ ئەمە light ێکە بڵێن ئاوا تێپەڕێ ئەم تیشکانی کە تێپەڕێ ها ئێستا لێرە ئەگەر دەرکەوێ لەسەر شاشەکە دەرەکەوێ لەبەرەی ئێرە زۆر ڕووناکە ببورە ها سەیکە ئەمە تا ڕادەیەک تیشکان کەمەکاتەوە باشە بەس هەشە هەر هیچ تیشک بەڵێ هەیە polarized ئەمە polarized ە تیشکی شەپۆلی تیشکی ئاسۆیمان هەیە عمودی ئوفقی ئەم تیشکانە کە یەن تەنها ئەو تیشکانە هەڵبژێ کە چاو پێویست پێێتی چکە ڕووناکیە گوازێتە ڕێی بڵێن گەردیلەکانە بۆ چاو ئەم تەنها تیشکی پاک هەڵەمژێ یعنی کە لە ژوورەوە یان لە سێبەرە لە چاکەی ئێ وەکو چارکێکی ئەتیادی لە چای ناگە ئەگەر چارکە quality نەبێ کە لە چاو کرد بڕوا بکە چەند سانیەک لەسەر چاو نامێتەوە هەستی پێ ئەکەی. هیچ گۆڕانکاریەکیش ناکات. وەکو شکڵ جوانە وەکو دیکۆر جوانە زۆر دروست کراوە بەڵام لێنزەکان زۆر زۆر گرنگە لە چارەکەی شەمسیە. سامی کە منیش لە چاوم کردووە یانی بەڕاستی هەستەکەم ئمڕۆ تۆ ئەو چایلکانە هەڵەبژێری کە زۆر تایبەتن بەڵێ ئەمە مارکەی Ray-Ban ە Ray-Ban زۆر بەناوبانگە مەسەن نرخی ئەو جارگەی بای 250 دلار ئەوە pilot یانی بڵێن بۆ تەیارەکان زیاتر بەکارێنن چارگەی تایبەتی خۆمە ئەگەر لەبەرەوە لێنزەکانی زۆر تایبەتمەندیە Ray-Ban مەسەن شەریکێکی عالەمیە کە کۆپی زۆرە ئێمە نەتوان بۆ جیاکەم لەبەری کە هەنێ مواسفاتێ مەسەن حەوت مواسفات هەشت مواسفاتێ لەو چارکە میزانێک هەبێ کێشەکەی مەسەن بۆ نە 42 گرامە کۆپەکەی لەوانەیە 45 بێ لەوانەیە 37 بێ لەوانەیە 20 بێ بۆ نمونە ئەم پادانی ئەم بارکۆدانی کە لەسەرێتی هەمووی ئەتوان جیاکەینەوە کە ئەمە original ئەمە original باشە ڕاستی تر هەر کە لە چاویەکەی ئەم چاویەکەی هەستەکەی زۆر زۆر مریحە لە چاوە. باش باسێکی چاویلکەی شەو بکەین تو مەزیتر هەیە چاویلکە شەو بۆ خۆی ئەو چاویلکانە کامانەن بە تایبەتی بۆ کەسانەی شۆفێری ئەکەن لەوانەیە ماندوویەکی زۆریان هەبێ ئوتومبێل بەرامبەریانێت فولێکی زۆریان لێە ئەو چاویلکانە کامانەن؟ ئەو کەسەی کە پێویستی بە بڵێن پزیشکی بێ ئەوە بە دڵنیاییەوە پێویستی بێتی و ئیزعاجە بێت لەبەرئەوەی کە ڕووناکیەکان پەرش و بڵاو بێتە لەشەوە پێویستی بە چالکەیەک هەیە پزیشکی بێ بڵێن ڕووناکیەکە بەرەوڕووی بێت کە ئەو light ی کە بڵێن چاو reflex ەکە بە جوانی بێتە ناو چاوی بەڵام ئەم چاویلکەی ئەم دەستخۆش ئەم چاویلکەی کە ئەم زەردەمان بێتی بە زەحمەت ئەوەی کە بۆ شەو بڵێن چاوی عەیبی نییە هەندێ جا ئەیبینی ڕیکلامی بۆ کرێ لە هەندێ لە کە بڵێن لە social media کان ئەمانە کە ئەو چالکانی ڕەنگی زەردە ها ڕیکلامی بۆ کە ئەڵێ سیاقەتی شەو بەڵام بەڕاستی لە ساسە نییە خۆی میکانیزمەکەی لە چیایە ڕەنگی زەرد ڕەنگی زەرد ئەگەر لە بڵێن لە ترافیکە هەیە لە هەندێک ڕەنگی زەرد هەیە یان لە light ە ڕەنگی زەرد تەنها هەوڵێکی زۆرە بۆ ڕەنگی ڕەش کاڵکاتەوە ئەو کاتە ڕووناکە. ئێستا ماستەکەی کە بۆ شەو ئەمە بەکار بێنیت کە بۆچی ئەو ڕەنگانەی کە تاریکن ئەمە کەمێک ڕووناکی کات هەرەوەنە یعنی کاریگەریەکە کەمترە کاتەوە کاریگەریەکە کەمترە مەسەن تۆ بەناو شەقامێکە ڕۆی شەوە چەند گڵۆپیش کەمی تایە ڕەشێ بڵێن تاریکایەکەی زیاتر لە ڕووناکیەکە ئەم ڕەنگە زەردە هەوڵە ڕەنگە زەرد ڕەشەکان کەم کاتەوە ڕووناکە هەستەکە عینەکە ڕووناکە زەردە کاک ئاسۆ بەڵێ ڕووناکی زیاتر ڕاکێشێ هەرەوەنە. جا قەبارەکەشی وایە. ئەوە تا ڕادەیەک بڵێین brown ە تۆزە تۆخترە لەبەرئەوە ئەم زەردەکە بۆ شەو باشە هەیە تۆزە لەمە زەردتریش ئەمە تۆزە زەردەکەی بەرەو تۆخە. ئەمە تەواوی چاویشت داگیر ئەمانە دەکات؟ وەکو safety ئەوانەی بڵێن بڵێن ماتۆرسکیل لێ ئەخورن ئەوانە بۆ ئەوانە زۆر باشە هەم بۆ شەو هەمیش کە بڵێن قەوسێکی تیایە تەپوتۆز و خۆڵ ناچێتە چاویان بە یان بۆ تاکید safety برادەران ئەڵێ وەکو ئەو کەسانەشی بە تایبەتی safety ش زۆر زۆر بەکارە ئاسنگەرن یاخود بەڵێ بەڵێ. وەستای بابەتێکن پرژەی هەیە ئەمانە بەکار بێنن بێگومان لەوانەیە پارێزگاری لە بەڕاستی چاویان لەسەر بکەن. ئەو قسەی بەڕێز وتت ئاسنگەر بەڵێ. زۆربەی کات ئەو کەسانەی کێن بەلام کە فەحسی چاویان بۆ ئەڵێم تۆ پێشتر پیشەکە و ئیشی قورس و مەزن یا ئاسنگر یان دارتاشی ئەڵێ چۆن ئەزانی یەکسەر کاردانەوەکەی لەسەر چاوی دیارە تووشی چەوری بووە مەسەن تووشی وشکی چاو بووە تووشی چاو سووربوون وە یانی سپێنەی چاوی بە هیچ شێوەیەک دیار نیە لەبەرئەوەی کە ئەو دووکەڵ و ئەو غاز و ئۆکسجین و ئەو تەپوتۆزە چۆ بە چاویە چاوی ماندوو کرد و چاوی ئەزێت داوە کە کەواتە ببێتە مەرج بەڵێ. نییە تۆ هەر کە گرفتێکت هەبوو بتوانی بچی بە دوای چاویلکە بەڵێ. بەڵکو چاو یەکێکە لەو ئەندامانەی کە زۆر زۆر هەستیارە و بەڵێ. لە بەشی پێشەوەی دەموچاومانە بێ پارێزگاری لێکەین بۆ کەسانەشی کە لە کارگەکانان یاخود ئیشێکی تایبەتی پیشەیەکیان هەیە کە لەوانەیە گەرمیەکی زۆر هەبێ لەوانەیە پرژە هەبێت بەڵێ. بۆیە چاویلکە زۆر گرنگە بەکاری بێنن ڕاست. بۆی کە چاوتان بە پارێزراوی بمێنێتەوە. بۆ ئەو پارێزگاری تۆ ڕاستی لە هەندێ جار لە بڵێن لە نەخۆشخانەکان یانی لە ماوەی نیو سەعاتا پێنج case هات کە هەمووی ئەو حاڵەتی کە تۆ باسی کرد بۆ نمونە ئاسنگەرە پریشکێک ئاسن چۆتە چاوی لێ پرسی کەیەت ئەڵێی ئایا عەینەکە لە چاوە بوو ئەڵێ نا ئەمە زۆر زۆر گرنگە ئەو کەسانەی کە ئیشەکانیان قورسە ئەو کەسانی کە ئیشەکانیان تەپ و تۆز و خۆڵ و شتی هەیە عەینەکی پارێزگاری چاو بەکاربێنن. باشە کاک ئاسۆ چاویلکەکان شێوازیان زۆر زۆرە مۆدێلاتیان زۆر زۆرە بەڕای بەڕێزت چەندە گرنگە چەندێک جارێک ئەو کەسانی کە چاویلکە بەکارهێنن پشکنین بکەنەوە و لەگەڵ ئەوەشا بێن چاویلکەکانیان بگۆڕن ئەم هاوێنەیە پێویستی بەوەیە چەندێک جارێک بگۆڕێت؟ بەڵێ ئەوە پرۆسەیەکی بڵێن درێژە ئەتوانین بڵێن بەپێی تەمەنەکان فەرقەکە بۆ نە تەمەنێکی مناڵ بێت سەرەتا چاویلکە بکە ئەڵێ سێ مانگ یەیتەوە فەحسی بۆ ئەکەین ئەگەر گەورەیەک چای تا ڕادەیەک لە گەشە وەستابێ بڵێن چاوەکەی پێڵی شەش مانگ هەندێک کەس پێڵی ساڵێک ئەوە بەپێی تەمەن و بەپێی case ەکە ئەگۆڕێ ناتوانین بڵێین بەڵام وەکو ستاندار وەکو هەموو فەحسەکانی تر هەموو کەسێ شەش مانگ جارێ پشکنین بۆ چاوی خۆی بکات زۆر زۆر شتێکی باشە. زۆر باشە ئێمە دەستخۆشیت لێکەین زۆر سوپاس سپاس بۆ بۆ ئێوەش ئامادەبوونت سوپاس بۆ زۆر سپاس. ڕوونکردنەوەکان لەسەر چاویلکەکان و و هیوادارین من وەکو ئێستەش دووبارەیەکەمەوە بەس لەوەی تووشی گرفتی چاو بین خۆمان پارێزگاری لە چاوی ڕاستە. خۆمان بە بکەین دڵنیایەوە بەو پارێزگاری لە چارەسەر باشترە هەموو کاتێک. باشترە و ئەوەشیش کە گرنگە ئێوە ئەو پشکنینانەی کە ئەیکەن بە پێی جۆری کەسەکە بتوانن ئەو چاویلکانەیان بەنێن بەڵێ. کە هەم بۆ خۆر هەم بۆ بە چاو دڵنیایی کەسێک کە ئێمە ئەو شاسوێتی پەڕی هەبێ. هەوڵێن یارمەتی ئەو کڕیارانە بەین کە چۆن هەڵبژێرن هەتا بتوانین ئەوە گەینە ئەنجامێکی باش یەک بە شتیکەشی حەزەکەم باسی کەم بەڵێ. ئەو کەسانەی کە مەسەن بۆ ناڵێ حەزم لە عەینەک نییە بەدیل چییە ئەو کاتە مەسەن contact lens هەیە عەدەسەی لاسیقە با بڵێن بەڵێ. بەم شێوازە. ئەم عەدەسانە هەیە بۆ نمونە هەندێکی جوانکاریە و پزیشکیشە هەندێکیشی بڵێن هەر شەفافە بەم شێوازە ئەمانە بۆن دوای پشکنین و دوای کە ڕێژەی چای دیاریکرا لە جیاتی عینەکە هەندێ مناسبەیەکە هەندێ مەسەن سەیرانێکە مەسەن شوێنێکی تایبەتی ئیشەکە پێی چارکە نابێ ئەو کاتوان لێنز بەکار بێنێ دوای کە بۆی دەستنیشان کرا یان ڕەنگ بێ یان سپی بێت زۆر ئەمەش وەکو بەدیلێک. دەستەکانت خۆش بێت. زۆر سوپاس بۆ زانیاریەکانت ماندوومان کردی. دەستان خۆش.